نوێنەری سەرجەم چین و توێژە دانەمەزراوەکان هاتوونەتە نووسینگەی پەرلەمانی کوردستان لە شاری سلێمانی و داواکاری ئەوەیان هەیە کە دابمەزرێن. دەست بەلای کاک هیوا کە نوێنەریانە. سڵاو لێ بێ کاک هیوا، داواکاریەکانی ئێوە چی بوون کە ئەمڕۆ یەتەن بە نوێنەرانی فراکسیۆنەکان لە نووسینگەی پەرلەمانی کوردستان؟ وەڵای داواکارەکان ئێمە تەبعەن لە دوو خاڵە یەکەگرێ، یەکەمیان بابەتی یەکسانیکردنە لە نێوان ئەو دامەزراندنەی کە حکوومەتی عێراق بۆ ناوچەکانی بە خواروی عێراق و ناوەڕاستی عێراق بۆ ناوچە دابڕێنراوەکان ڕایەگەیەنێ، پێویستە هەرێمی کوردستانیش بگرێتەوە، پێویستە لە دانوستاندنەکانی نێوان هەرێم و بەغایە ئەم بابەتە بوروژێنرێ و بکرێت بە بابەتی دانوستاندن. خاڵی دووەم ئەوەیە کە لە ڕابردووە بە گرێبەستکردنی وانەبێژەکان کراوە، بەڕاستی کەموکورتی هەیە، داواکارین کە لە ڕێگەی ئەم بەڕێزانەوە ئەو کەموکورتیانە چاک بکرێ، ئەو کەسانەی کە مافیان خوراوە یان بە مافەکانیان نەگەشتوون لە زووترین کاتا مافەکانیان بۆ بگەڕێنرێتەوە. چەند کەسی دانەمەزراون؟ هیچ ئامارێ هەیە لەبەردەستە؟ ژمارەکە زۆرە نەوەڵا، لەبەرئەوەی ساڵانە زانکۆ و پەیمانگای نوێ ئەکرێتەوە و ئەوانیش دەرچوویان هەیە، بەڵام وەکو ئەوەی کە ئێمە داواکارین، بۆ نمونە بەشە پزیشکیەکان لە عێراق دامەزراندنیان مەرکەزیە، پێویستە لە هەرێمی کوردستانیش دامەزراندنیان مەرکەزی بێ نەک خۆبەخشی بکەن. باشە هیچ ئەمەلێکتان بە بەغا هەیە کە ئەمە بکات؟ لەو باوەڕەیە مەگە حکوومەتی هەرێمی کوردستان ئەمەلی بە بەغا نەبوایە دانوستاندنی لەگەڵا ناکرد، دانیشتنی لەگەڵا ناکرد. بۆیە کە دانیشتنەکە ئێمە ئومێدمان وایە ئەم بابەتە ببێت بە بابەتی دانوستاندن یەکێک لە خاڵەکان. ئەگەر هات و خوای کرد حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدایە ڕێککەوت و مافە دەستووریەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان گەڕایە و کات مافەکە ئێمەش ئەگەڕێتەوە. نوێنەرانی فراکسیۆنە جیاوازەکان هیچ بەڵێنێکیان پێیان کە داواکەتان بگەیەننە شوێنی خۆی؟ وەڵای ئەوان کۆی بابەتەکانی ئێمە بە داوای حەق و ڕەوا ئەبینن و هەموو بەڵێنێکیان داوە کە پشتگیریمان بکەن و بەدواداچوونی بۆ بکەن، چونکە لە سڵاحیەتی ئەوانە نییە بابەتەکە بێت لە نێوان حکوومەتی هەرێم و عێراق یەکلایی بکرێتەوە. سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمان نوێنەرانی سەرجەم چین و توێژە جیاوازەکان بوون کە ئەمڕۆ هاتوونەتە نووسینگەی پەرلەمانی کوردستان لە شاری سلێمانی بۆی کە داوای خۆیان بگەیەنن بۆی کە ئەو کەسانی دانەمەزراون دابمەزرێن.